راادۆی مەڵلبی سەی هەولێر یاری ساڵەی دامەزرانی رادیۆکەی کردەوە هەب ئەێژووی رادیوی دەنججیر مێژێکی زێڕینە بە هەموو ئۆقۆناغا سەخت دژبارەی کەواێژدا تێپەڕیوە چەندین ساڵانێکی دوودرێژ توانێتی خزمەتی زۆر بە کۆمەڵی خەڵکی کوردستان بگەێنی لە بەی ڕگەیدن و وە ببێت بە قوتابخانەیەکی شبوو پێگەیندنی کادری ڕاگەاندن. هل بد رادو دنجي هولير ببي او ميجو زيريني كهيتي ببي او ګڼه غنیکه او پېډاتې پريوه شايسته اوه یو کا ګرینجی زیاتري پېبدريتنه که مهمه محوليه اوعدين لاس تي خواسته طموحي جوګرو هوادارو خوشويسانې راديو د جهولر وین په پیو امکاناتیکه هيئه ما بردوای مانداوہ با راديو د جهولر بویا ملي روازري کیټره اماجه بو ده کم کرا راديو د جهولر شايسته زیاتري لويکه ګرینجی پېبدريتنه للن نيچتين اجتماعي کوردستان او كردستان كردستان و خلچي کوردستان په پیروزي او سيري راديو د جهولر د کله بري راديو دایکه لدویرا پیرستبایی دەکەم جارێکی تر لە سرجەم هەموو ئەو خۆشەویستانی کا ڕۆژێ لە ڕۆژان لە نێو ئەمڕادوەدا یادگارێکی شیرینان تۆمار کردووە90 سال بەردە ئێستا راادیۆمەربەندی هەولێر لەسەر ڕاستپارەی ڕوانشاد مامزەلال دامەزراوە و وەک ڕادوی داە پەخشی سەەرایی دەست پێکرد خۆم بەڕامێشی شەیددانم هەیە لە ساڵی 25 کە ئەو کاتە هەواال ڕابەچمانی پێشکەشی دەکرد ئەو کات هەم بۆ ڕێبەرەی راادۆکەش بوو هەمیش ئەو بەنامی پێش دکرد. لە ۲ 25 ئێستا لەو بەنامەی دانەبراوم. 15 16 سالم من ئەو بەناامی پێشکرد دەکەم و خزمەت بە کە سوکاری سربرجی شەیدان دەکات و هەمیشە لە خسمەت کەکاری شەیداندانەوە هەفتانەیە بەرنمەکە و دوبەت دوێ ئەوەکەمەەکە استلاەنەوە بۆ بەرگای تەلەفیزۆن ئەو لەو کاتش بەنامەکان ڕاوەستا بوو بەڵام. کۆمەڵێک بەناامێتترمان هێنااکایەوە بۆکەوە جێگران هەریز نەب لێمان راازی من لەبەر ئەوەی لە بۆنەکان ئمە بەڵێنمان بە جێگران و هاورڕیان دەدا بۆەوەی کە بتوانین بەرنامی بە پێزەوە پێشکەشیان بکەن و لەسەر خواستی وان من هەستام هەموو ئەو داواکاریانم کۆ کردەوە کەکرمە بیرۆکەیەک بۆ بەناامەی خواستخلییا. خوااست خولییا بەرنامەیەشی هەمە ڕەنگ بوو وپسیاری وەڵام بوو، ئەو ماوی کە لە تەلویزیۆون کارمان کردووە کۆمەڵێک هاوڕێ دیێری نیشمان لە خۆمانکۆ کردەوە. رادیو مەڵبندی هەولێر بە کۆمەلێک بناما و کاری سادەمانە هەمیشە پیششنجی رادیۆکان بووە و خزمەتێکی زۆری لە بوارەکانی هوەری و سیاسی و ئەدەبیی ووەرزشی و ڕۆشنبیری گشتی کردیوە، پاشاسەنگر، گەلی کوردستان، هاولێر.